لە هەمووی گرنگتر ئەوەیە نەخۆشێکی خەتەر نییە. خاڵی دووەم ئێمە دەبێت لایف ستایلی پێدەڵێن واتە گۆڕانکاری لە ژیان ئێوە چی دەگۆڕن لە ستایلی ژیانی ئەو کەسە؟ بۆ نمونە خۆراک گرنگترین خۆراککەنا دوای خۆراک لێرە چینە ئەوێ بەڵام پێش خۆراک چی دیترێت؟ پێش خۆراک گرنگترین شت پەیوەندی بەباری دەرونی و مشەوەشی ئەو ئینسانەوە هەیە. تا چەند ئەو ئینسانە قەلقە دڵڕاوشەیە مشەوەشە لە ژیانی ڕۆژانەی لایەنی دەرونی خەو دەوری هەیە؟ خەو زۆر زۆر دەوری هەیە لەبەرەوەی تەنزیمی هەموو جسم ڕێک دەخاتە. وەرزش بەشی سێمە وەرزش ئەو جێ دەتوانین ئێمە بڵێن ڕۆیشتن جووڵە وەرزش هەموو شتێک کابرا لەوانەیە پێی نەکرێ وەرزش بکە بەڵام دەتوانێتوانێ زۆر احتیاتیە باش بەڵام ڕۆیشتنیش ئەو شتەمان لەبیر نەچێ گرنگی ڕۆشتنی تەندروستی بەلایانی کەم هەفتەی پێنج ڕۆژ هەر جارێک بەلایانی کەم بیست خولەک بیست دەقیقا و ئەم ڕۆشتنەش تۆزێک بای ئەوەندە هەبێت تۆزێک عارەقا یان تۆزێک گەرمی بە لاشەیدا بێ ئەمە ڕۆشتنی سروشتی تۆزە گەرمی بکاتەوە تۆزێک گەرمی بکاتەوە لەسەر خۆراکەکە بفەرمووە ئێرە دکتۆر ئێمە ئەو خۆراکانەمان ئامادە کردوون کە بە شێوەیەک لە شێوەکان کەم تا زۆر دژمنی ئەو کەسانن کە گرژە کۆلۆنیان هەیە دکتۆر پێمان دەڵێت هەر یەکێک لەم خۆراکانە چین و بۆچی بە کام شێواز دەبنە هۆکاری دروستبوونی گرژە کۆلۆن زۆر سپاس دەتوانێت بەڕای من سەرەتا بەڕێخستن دەست بکات پاقلەمەنیەکان بە شێوەیەکی گشتی باش نینە لەبەرەوەی ئەمانە وەکو باست کرد بەکتریا باش لە ناویدا دەژێ بەکتریا گەشە دەکا فەغازات زیاد دەکا قۆلۆن ئازاری زیاد دەکا واتە پاقلەمەنەکان بەگشتی بە شێوەی گشتی پاقلە نیسک بەشێک لە ساوار ئەو ماعکەرۆنی کە دانراوە ئەمانە هەمویان ئەوانە ئەو خۆراکانە کە باش نین بەڵام کە باش نین مانای ئەوە نییە تۆ قەت ئیکۆتایی بکەیت یا مانای ئەوە نییە کە تۆ مەسەرەن دەبێت بیدۆزیەوە بە کامیان زیاتر ئەوە گرنگترین شتی بڵاستی مەسیجی زانستیە ئۆکەی دەبێت خۆی پزیشکی خۆی بێت بۆی دیاری بەکامیان زیاتر تێکگەچێت نان ماست شیر بڵێ بێگومان نان و سەمون نان و سەمون جاسەرەتا خۆی گرنگترین شت ئەوەیە لەوانەیە نانوان خانەکان پێیان خۆش نەبێ ئەمانە خومرەی تێدایە لەبەر ئەوە زیاتر ئەجینا لەوانەیە نانی ماڵەوە بەو شێوازە خراپ نەبێ باش بۆیە ئەویش دەبێت تاقی کاتەوە نەک قەتی بکە کەسێک هەیە عینەن لەوانەیەش لەگەڵ سۆدە هەبوو ئەوە مەسەن نانەکەی دیکە بەکار بێنێ بنسبت مەسلەی ماست و شیر ماست و شیر بە شێوەیەکی یعنی ڕاستەوخۆ پەیوەندیان بە قۆلۆنەوە نییە بەڵام هەندێک کەس شتێکی دیکەیان لەگەڵەکە بێ دڵێن لاکتۆز یان فروکتۆز ئینتۆلەرانس یعنی ئەمە جۆرێک لە ئینزایمەکانی تێک ئەچێ بمانە باش نییە یعنی زیاتر غازات دروست ئەکا بۆیە دێ دیسان دەبێت تاقی کاتەوە بزانێ ئەو لەو کەسانەیە یان نا ئەگەر لەو کەسانە نەبوو دەتوانێت بەکاری بێنێ ئێستا پێم بڵێ کە نەخۆشێک هاتە لای ئێوە و هەموو پشکینەکانتان بۆ کرد لە پشکینەکان هیچ کێشەیەکی نەبوو ئێوە دوای ئەوەی ئەو کۆمەڵە ڕێنمایەتان کرد کە باست کرد کۆمەڵک ڕێنوێنی گرنگ لە ڕووی چارەسەرەوە چی بۆ دەکەن بڵێ ئێمە وەکو چارەسەر باسم کرد دووسێ بڵێ دەتوانین بیکەین چەند پۆلێنێک یعنی بۆی ئاسانکار بێ یەک لەوانە دووبارە ئەکەینەوە بە سەریعی چارەسەرێک کە پەیوەندی بەلایانی دەرونی و هەیە ئارامکردنەوەی ئەو خەڵکەیە بۆ ئەوی کاتێککە بۆی شەرع دەکەی کە نەخۆشەکە خەتەر نییە ئەو هاە ئەو هاە دووەمیان بۆ خۆی دەبێ ڕێگایەک بدۆزێتەوە بۆن منە مەسەن ڕێگایەک یعنی ئیدی ڕۆیشتنی هەبێ ئیدی ئەوە گۆڕانکاری لە ژیانی بکاوەکو شێوازی خە و گۆڕانکاری لە خۆراک ئەومان بەتەواوی باس کرد بەڵام لە هەمووی مهمتر ئەومان لەبیر چوو خۆراک دەبێ بە هێواشی بخورێ بە جوانی بجوورێ ورد بکرێ نابێت پەلەپەل بە ماوەی پێنج دقه وە بزانم کورد ئەو سیفاتەی هەیە هەمووی بە پێنج دقه بۆ دەدەقە تەواو ئەکانە تۆ دەبێت لە سەرە خۆبی و دائیمەن کەمخۆری دایمخۆر ئەوە لە مێژە گوتراوە هەر چەندە زەحمەتە جێبەجێکردنی بەڵام ئەمانە گرنگە ئەو خۆراکانم پێ بڵێ بەگشتی کە هاوکار و یارمەتی دەرن بەڵێ بۆڵان سەرەتا ئێمە ئەو خۆراکانەی کە باسمان کرد کە باش نینە ئەوانەی کە بە شێوەیەکی گشتی تەڕە و میوە هەموویان زۆر باشە سەوزە و میوە بەگشتی بە شێوەیەکی گشتی زۆر زۆر باشە باشە خاڵێکی دیکە خواردنی سووک دائیمەن خواردنی قورسنا خواردنی حازرکردن لە ماڵ خواردنی با بڵین زۆر چەور نەبێ و زۆر تیش نەبێ ئەمانە باس کراون لە کتێبدا بە شێوەیەکی گشتی بەڵام خواردن ینی خواردنی فاستفود زۆر باش نییە بەعام چکە موادی حافزەی زۆر تێدایە فە بە شێوەیەکی گشتی ئەم خۆراکانە لەگەڵ تەنزیمی خۆراک وەکو باسم کرد دەبێت سێژەمە بێ
دبي جمي جم تيج ندا بون منا مثلا شوان ساعات دوان زنان دخوا تو دبي بلاني كم دو بوسي ساعات پیش خوتن تو نان خوارد بي و دبي خواردني زور قرص نه خوي بردوام يعني انسان دكري جاري واه مثلا جمك خوش يعني امش او شهر وكو باسم كنا ابي منعي بين ميوانا يعني دعوته يعني بلام با يعني شتي دي كيل قلب خوا او ملي بيرشو او زور زور گرينگه براستي خواردنوي اويش بشي كي گشتي بشي كي تندرس زور سپاس تکم دكتور گان زور سپاس بو آمده بونيد.